تماشاوانەی لە ئەزیزە کورد کانال وەختان و خێر فرە خۆشحاڵیم جاری گتر لە بەرنامەیە میلکان بیمنە میوانە ماڵە ڕەنگینەگاندان باسە بەرنامەی ئی هەفتەمانە لەسەر گیچەلەی لە خۆکوشی لە ناو وڵاتمانە خۆکوشی کردارێکە کە لەلایەنە خۆت ئەو کەسەوە و ئەنقەس و دەس خۆی ئەنجام گرێت وەداخەوە ڕۆژ نییە کە ئیمە لە ناو کۆمەڵگای کەلەتی ژیەمن لە کەس و کار یا هاوسایەلمان یا لە میدیا و تووڕە کۆمەڵایەتیەکان خەوەرە خۆکوشتن کەسێک نەژنەفیمن دیاردەی خۆکوشی دیاردەیەکی گشتگیرە تەنیا تایبەت و شوونێک نییە بەڵام وەداخەوە خۆکوشی ڕۆژ وە ڕۆژ لە کوردستان فرەتر بووتەوە ئەڕاشیکاری ئیگی چەلە میوانداری لە خاتوو نیشتمانە ڕوحانی توژەر و کۆمەڵناس کردیمە باوەیەکە و خێراتنێکێ خاتوو نیشتمان فرە و خێراتی ئەرا بەرنامەی میلکان هەیمە خزمەتت سڵاو ڕێزم هەیە بۆ خۆتان بۆ بینەرەکانتان خۆشحاڵم کە وەم بەرنامەیە لەگەڵ ئێوە بینەرانم سوپاس خاتون دەستان خۆش و قبول زحمەت کردین هاتین بینە میوانە بەرنامە من وەشی وە چمە ناو بەحسەکەمانە و یە سوالێک دیرم وەلی سوالەکە خۆی لەچی سوال دوێنێتەوە یەزارە شاید سوال درێژێک بوو وەلی خودی ئامادەکاری ئەڕای بکە خۆکوشی لە ناو کوردستان حالە چ ئاستێک و فرەتر لە ناو چ چینێک لە مردم ڕوودێت کام گرو لە کۆمەڵگا فرەتر دەرگیر ئیگی چەلەسە و چ مودڵێک بوودە باعثە خۆکوشتن کەسێک لە سەرەتادا پێم خۆشە بە کورتیش بێ باسێکی کورد بکەین لەسەر دیاردەی خۆکوشتن دیاردەیەکی کۆمەڵایەتیە پەیوەست نیە تەنها بە کۆمەڵگایەکەوە ئەم دیاردەیە لە سەرجەم کۆمەڵگاکان لە سەرجەم زەمەنەکانیشە ڕوویداوە و ڕوودەدات و هۆکارەکانیشی پەیوەستە بە هۆکارە کۆمەڵایەتیەکان کە ئەمە بۆتە خاڵێکی جیاوازی لە نێوان زانستی دەروونناسی و کۆمەڵناسی بە تایبەتی ئەمیل دۆرکان کە تیۆرێکی تایبەتی هەیە لە بوارە و بەهۆی تیۆرەکەیەوە لەو بابەتە جیا دەکرێتەوە کە خۆکوشتن ڕاستە کردەیەکی تاکە کەسیە بەڵام کردارێک یان دیاردەیەکی کۆمەڵایەتیە لەبەرەوەی هەموو هۆکارەکانی دەگەڕێتەوە بۆ کۆمەڵگا بۆیە خۆکوشتن تەنها تایبەت نییە بۆ کوردستان بێگومان لە هەموو کۆمەڵگاکان ڕوودەدات بەڵام لە کۆمەڵگاکانی ئێمە بە تایبەتی ئەو کۆمەڵگایانەی کە زیاتر کۆمەڵگای نەریتین ڕەنگە هۆکارەکانی جیاوازتر بێت و زیاتریش بێت ڕاستیدا ئاستی خۆکوشتن ئەگەر کە بڵێن ئەو ئاستە بەرزەیان نزمە پەیوەستە بەو ئامارانەی کە لە بەردەستمانە و بە تایبەتی ئاماری خۆکوشتن ئێستا لە ئێرانە لە ناوەندە فەرمیەکانە بە شێوەیەکی دروست هیچ ئامارێکی فەرمی ڕاناگەیەنرێت یان ئەوەی کە خێزانەکان زۆر لە ئەو خێزانانە کە کەسێکیان پەنا دەباتە بەر خۆکوشتن نیان هەوێم شتە میدیایی بکرێ بۆیە ناتوانین بڵێن ئامارێکی دەقیقمان لەبەردەستدایە بەڵام لە ماوەی چەندەیە بە بەردەوامی ڕێژەی خۆکوشتن لە کوردستان زۆر بووە و یەکێک لەو پارێزگایانە یان دەتوانین بڵێن دوو لەو پارێزگایانە کە ڕێژەیەکی زۆریان بەرکەوتووە پارێزگای ئیلام و کرماشانە کە بەداخەوە ڕێژەیەکی زۆر خۆکوشتن تێدا ڕوودەدا ئەویش زیاتر لە نێو ژنانە ئەگەرچی ڕێژەی خۆکوشتن لە ناو پیاوانیشا هەیە بەڵام بەهۆی ئەو باگراوەندە کۆمەڵایەتی کە لە کۆمەڵگای ئێمە هەیە و بەهۆی ئەو زەخت و گوشارەیە کە هەیە زیاتر ژنان بۆ ڕزگاربوون لەو دۆخەیان یان بەهۆی بێهیوایی بوون یان نەتوانین بەرامبەر بە چارەسەرکردنی کێشەکان خۆکوشتن بە چارەسەرێک دەزان و پەنای بۆ دەبن بۆیە ئاستی خۆکوشتن لە کوردستانە
هەر بەرزە وەکو ساڵانێکی تر، بەڵام ڕەنگە لە بڵاوبوونەوەی ئامارەکانە جیاوازی هەبێ. بەڵام ئامارێکە من ئێستا لە بەردەستمدایە لە ناوەندی مافی مرۆڤی هەنگاو کە وەرم گرتووە، بەنسبە ساڵانی دیکە ئەو ئامارە کەم بووەوە، دابەزیوە. ئەمە لەلایەکەوە ڕەنگە بڵێن جێگای دڵخۆشیە کە ئەو ئاستە دابەزیوە. بۆ نمونە، هی ساڵی ڕابردوو، ساڵی زاینی 2022، لە پارێزگای ئیلام دوو حاڵەتی خۆکوژن تۆمار کراوە لە کرماشان 5 حاڵەت. بەڵام ئەم ینی دڵخۆشبوونی ئێمە بەم ئامارەکەمە بەس نییە بۆەوەی کە بڵێن ئەم ڕێژە دابەزیوە، بەڵکو هۆکارەکانی ڕەنگە بەوە بێ زۆرێک لەو خۆکوژیانە مێدیایی نەکراونەتەوە، کەوایە ئێمە ئامارێکی دەقیقمان لەبەردەست نییە. زۆرێک لە خێزانەکان تەنانە دەگەر تاکێکی خێزانەکەیان پەنا دەباتە بەر خۆکوژتن، ئەوان پێیان خۆش نییە کە خەڵکی دیکە یان کەسانی دیکە بزانێت ڕەنگە کەسێک بە حابیان بە دەرمانی ژەهراوی خۆی کوشتبێ، بەڵام ئەوان هۆکارەکەیان بۆ نەخۆشی یا حادثە یا هەر شتێک گەڕادبێتەوە خێزانەکانیان، بۆیە ئەوانە بە حاڵەتی خۆکوشتن تۆمار نەکراوە. بەگشتی ئاستەکان هەر بەرزن و جێگای داخن، چونکە هەر یەک حاڵەتی کوشتنیش بێگومان هۆکارێکی لە پشتەوە پێویست بە لێکۆڵینەوەی ئەو هۆکارانەیە. زیاتر لە کۆمەڵگاکانی ئێمە خۆکوشتن وەگوتم پێوەست کراوە بە ڕەگەزی مێ یان ژنان، بەڵام هەر بەپێ ئەو ئامارەی کە من هەمە هی ساڵی ڕابردوو، ڕێژەی پیاوان دەتوانی بڵێن دوو هێندە یا سێ هێندەش بووە. بۆ نمونە 138 پیاو خۆیان کوشتووە، کە 20 کەس لەوانە لە پارێزگای ئیلامە، 33 کەسیان لە کرماشانە. و لە ڕاستیدا بەبەردەوامی لە مێدیاکان ڕووماڵی هەواڵی خۆکوشتنی ژنانیان هۆکارەکانی هی ژنان دەخرێتە ڕوو و هی پیاوان پەراوێز خراوە. بێگومان ئەو هۆکارانی کە ژنان پەنای بۆ دەبن زۆر ڕەنگە جیاواز بێت لەو هۆکارانی کە پیاوان پەنای بۆ دەبن. بۆ نمونە، خۆکوشتنی پیاوان لە ئێستا لە ئێرانی ژێردەسەڵاتی کۆماری ئیسلامی بێگومان یەکەم هۆکار دەتوانین بڵێن ئابوورییە، چونکە تادیین ڕێژەی هەژاری و بێکاری بەرزتر دەبێتەوە. خەڵک توانای دابینکردنی تەنانەت پێداویستی سەرەکیەکانی ژیانیان نییە، و پیاوێک کە بەخێوکەری خێزانە، دابینکەری بژێوی خێزانە، ناتوانێت خێزانەکەی بەباشی بەڕێوە ببا، ناتوانێت ئەو پێویستیانەی بۆ خێزانەکەی دابین کات و تەنانەت حەز و ئارەزووەکانی مناڵەکانی دابین بکات و خۆی بەسەر شۆڕ دەزانێت بەرامبەر بە خێزانەکەی، لە شوێنێکی دیکە یان هیچ هیوایەکی نییە بۆ دۆزینەوەی کار، بۆیە کۆتا چارەسەر خۆکوشتن دەبینێتەوە. ئەمە یەکێکە لە هۆکارەکان هی پیاوان. هۆکارێکی دیکە دەتوانین بڵێن سیاسیە، بەهۆی ئەو زەخت و گوشارەی کە لەسەر خەڵکی ئێمە هەیە، و بەتایبەتی زۆرێک لەو کەسانەی کە دەکەونە زیندان بەهۆی ئەو هەڵس و کەوتە نامرۆڤانەی کە لەگەڵ ئەوانە ئەنجامی دەدەن، و ڕەنگە بەهۆی ئەو ڕەفتارانەیانەوە تووشی حاڵەتێکی دەرونی ببن کە نەتوانن کاتێک دێنە دەرەوە لە زیندان تەحملی ئەو بارودۆخە بکەن، ئەنە دەبەنە بەر ئەوە. ئەمە لەلایەکەوە هی پیاوان. بێگومان هۆکاری کۆمەڵایەتیشی هەیە، بەڵام دەتوانین بڵێن هۆکاری کۆمەڵایەتی پەنابردنی پیاوان ڕەنگە لە بەرامبەر ژنان لاواستر بێ. بەڵام ژنان دەتوانین بڵێن هۆکارە سەرەکیەکەی پەنابردنی ژنان، و بەتایبەتی لە پارێزگاکانی ئیلام و کرماشان دەتوانین بڵێن هۆکاری کۆمەڵایەتی، و بەتایبەتی نەریتیبوونی کۆمەڵگای ئێمە کە خێزان ژنان کەمترین دەسەڵات یان مافێکیان هەیە لە نێو چه خێزان چه کۆمەڵگا، و زۆر جار کچان بە زۆر بەشۆ دەدرێن یان ئەوەی کە لە تەمەنێکی کەم بەشوو دەدرێن. ئەمە وا دەکات کە کاتێک کچێک لە تەمەنێکی کەمە دەچێتە پرۆسی هاوسەرگیری و ناتوانێ یعنی بە شێوەی پێویست بەردەوام بێ لەو ژیانە، بێ هیوا دەبێ. و ئەو باگراوەندە کۆمەڵایەتیش هەیە کە ئەگەر کچێک جیا بێتەوە
يعني جيجي كي لكومالغانا من تلانيو خزاني تلانيو كومالغا بچاوي كي تستيدي دكن بو اما هو كاريكا بالبا جنان ودنيت ك پنابه بنبر خو کوشتن هر وها هنده هو كاري دي كش هيا مرجنية ك او كسا پناده بات بر خو کوشتن تنها مبستي كوتا هنان بجياني خوي بيت بلکو زور جار كاتي كسك پناده بات بر خو کوشتن مبستي سرنج راکشانی کسانی دیگه یا بو اوی هاو کاری بکن بو اوی که گویلی بگرن و ناچار دبه کوتا گوشاری خوی بکر بینه اوش پناه دبات بر خو کشتن رنگ بو خوی بی هوی که خو کشتن که سر کوتونه به بلهم هنده خو کشی هیا که لده صلاتی او کسانی او بداخو گیانی لده زده بتایبتیش که ترسناک ترین و با آزار ترین جوری خو کشتن و لپارزگه ایلامیش به طیبتی خوصوتندنه که زورینه جنکان پناده بنابر او شیوازه لخو کشتن استابو نمونه پیوان رنگ زیادتر با چکیان با امراضی دیگه بیان هوی خواهیم بکشن بلان بداخوه جنان کلک ورده گرن لترسناک ترین شوازی خو کشتن اوش خو سوتاندنه که امش بگومان کاریگریه که درونی زور خرابیشی تناند با دورو برکی دبید بایا زیادتر سبارت با پرسیارتان که لناو چه چینک لهر دو یعنی رگزی جن و پیاو های و لناو چینجی آوازه کانی شاهیه چه بله خاتو نشتما ولی که بچی منو خلای برنامه یه سوال لی مورد رمانات پیش یه جسه که هر جوره که خود اشاره پکردیتن لپاریزگای ایلام خوکشی همیشه پلی لپلی تقریبا یکم تیتو لناو پاریزگاکان کردستان بگره لناو پاریزگاکان ایرانید و باور جنابت چه بیسه باعثیه که امار خوکوشی لئی پاریزگاه یا لئی لام ریجه که همیشه ریجه یک دیرید یا ریجه اول لناو پاریزگاه کن تیرید تو یا فکوس بخیط بانیه دمت خوش بود وک کمیکیش اماجم پیدا نریتی بونی کمالگا زور کاریگری هیا کاتک که لخیزانه پیاو بالا دست به یعن بونمونه گوره کن بر ریال سر بچوکه کن دادن که تک کچه کی کم تمن حزو خولیه زوری هیا بوده هاتوی خوی دهوی بخوینه بردوان بیل جیان بلان بخوی عرفی کوملگا او کچه که تک دگه تمنی هر زکاری و ایتر خیزان بر ریال سر و ده که ام کچه دبی بچه تا پروسی حوصه گیریه و مداخه و پیکینانی خیزان لکومالگا نریتی کن و کومالگا ایمج یک لوان بطایبتی پروسه که بیرلی نکراوه یعنی اون نیا که دو مرووی بالغ و پیگهیشتو ببریاره که دروس با آمادگیه که تواو بچنو ناو پروسه بلکو یکموی که بریاری لسر دادره لعنی کسانی دیکوا کوایا او دو کسی دشنو پروسه بیرلی نکنو کسانی دیکا پیشت بیرلی نکنو تواو جگه لوش لا قناغ یان لتمنه که یا که او کسانه نگیشتونه تا اصلی پیگیشتن که بتو هم خیزان پیگ بینن بویا اما هوکاره کی سرکیه نریتی بونی کمالگا پال بتا که کنه و بنید که بتایبتی جنان حسب کن زختی کی زوریان لسره حسب کن که کس گویان مورن آگریت حسب کن که لپراویزن که تکتیک حزی لخوندنه با بردوان بوم پیویسته بچه تشارکانی دی که و رگری بنمالا ویلی دکا که نتوانه بردوان بی لخوندن اویش رنگ توشی خموکی، نارخاتی، نخوشی درونی بیتو لکتای پنب بات بر خوکشتن بویا بیگو من لو پارزگایانه هوکاری کومالایتی زوزور دور دبینه للای جنانوه دمتان گرم خاتون با و یکو بچی من نوبرکو بعدن تیمو لای بینره لعزیزو ادامه برنامه و الجناب ده چیمنا یه نوبرکو بعد از نوبر تیمو خزمتان ادامه و برنامه گرم مندی بله We'll be right back.
خاتون اشتمان آیا خوکشی کردانویگا لا ورانورگی چلیل کمالایتی و اقتصادی و سیاسی یان فرهنگ ظالبی حاکم نقش دارد را خودکشی لی مملکته یا اینکه چه و نظر جنابتان ای فرهنگی که حاکم لوره زالا و سر مردم للاین حاکمیت او بعضی اینه که مردم زیادتر دست به خودکشی بکه؟ بگمان یعنی یکم هوکارک بو خودکشتن به طبیعتی لکومالگا کنی اما بشوی و ناسقنگیری سیاسی کومالایتی که برو دوخی استای ایران دزانین که چه لروی کومالاتی و چه لروی سیاسی و تنان لروی عبوری و هیچ سقمگیری اکی نیا برو دوخی خلق لا برو دوخی که زور نخوش و آلوز دایا امش براستی خوکار بو برزبونی رژی خو کشتن کتیک دبینید که لروی سیاسی و تاککن نتوان بشوی که ازادان بیرو رای خویم کن ممارسی بیرو باورکانی خویم کن کتیک او تاکا هست بکات که بیبشه لسر تایتلی مافکانی خوی دو رگه دگده تبن یعنی وی که دست با شورشو دنگ حال برین دکات که بگمان اکامکی لکمار اسلامی دیاره توشی گرتن و زندان و لکوتایشا زورگ لکیس سیاسی کن کوتایی که با لسی داردن دبید یعنی اوی که او کسا توشی هندگ بارو دوخی درونی نخوش دبید که کتگ نتواند وکو مرووی که ازار جیان بکا و تناند باگراوندی کومالایتی کومالگاش استا اونده آلوز بوا هر و هر لایکی دی که و لروی عبوریه و عبوریه که دارو خواه خلق توانای دابین کردنی جیانی خویان نیا امانه حکارن بطابتی لی ایران امانه حکار سرکه کن بو پنابردن بر خو کشتن بلام لگل اوشا خیزان که هرچند چه تچوارچه وی سیستمی کومالایتی ولاد خیزان کاریگری زوری هیا اگر پکنان جیانی حوصلگیری لسر بنمایی که درست بید و تاککان خویم بریار بدن دتوان خیزانه که پتو پیگ بینن و برپرسیاریتی او جیانی هن لستو بگرن بلام کاتک دبینین لکومالگانه ری تکانی ایما یعنی تاککان کمتر او درفتی حال بجاردنه هن هیا اما وادکات خزانه کی لواز و لرزو دروس به و ام خزانه لرزو که بگمان توشی کش خزانه دبید و بطایبتی کاتیک جنک دبینه نتوانی چهار سری کشکانو کل سوارچه وی او خزانه که هیتی و اگر بی هوی جیابیتا و او باگراوند کومل آیتی که لسر جنه کی جیاب و هیا باگراوند کی زور خراپا و روبروی زور کشنده بیتا و بطایبتی جنه که لدر و کاری در و نیو سر بخوی عبوری نیا و روبروی او دبیتا و که نتوانی لکوملگا خوی بجینه ام جنه ناچار دبیت پناه بباتا بر لنیو بردن جیانی خوی بلام شتی که دیکش هیا کتیک دبینین مثلا خیزانه کن پشتگیری بکن یعنی ما بسیم دیکو باوکه کن پشتگیری لکچه کنی خواهیم بکن اما وادکا او کسا حسب دلگرمی بکن وادکا او کسا حسب که که پناگه یکی هیا لو کاتا دا بروروی کشکانی دبیتو و رنگ بتوانه لو جیانه بردوان بی بلان بچار سر کردنی کشکانی بویا براستی لکوملگای ایما حکار سرکی کن کوملایتین سیاسین و عبوری دمتان خوش خاتون آیا میدیاگان و توری لکوملایتی توانن کاریگلی دیاری گلسر تشنه نکردن یا تشنه کردن خوکشی لناو مردم ها داشتویتن یا نه و نظر جنابتان ای بحثی لکه ای گیچالی لکه خود اشاره پی کردیتن لناو کمالگای ما گریبانگیر ناو خیزانگان بیاسن تا چند توانه
میدیاگان یا تورا کومەڵایەتیەکان دەورە خاصی داشتوون یا نەداشتوون؟ میدیا لە هەر بوارێکە بێت دەتوانێت ینی دوو ڕۆڵی جیاوازی هەبێت، چە ڕۆڵێکی نگەتیڤ چە ڕۆڵێکی پۆزەتیڤی هەبێت. و ئێستا تەنانەت ئاراستەی جیهانی ئەو ئاراستەیە کە هەواڵی خۆکوشتن بڵاو نەکرێتەوە، تەنانەت لە زۆر وڵاتان هەواڵی خۆکوشتن ڕەنگە تەنها بەژێر نووسێک بێت بۆ ئەوەی ئەو شتە زەق نەبێتەوە. بەڵام بەداخەوە لە کۆمەڵگاکانی ئێمە، هەرچەند ئێمە لە ئێران خاوەنی مێدیایەکی سەربەخۆنین و ئێمەی کورد وەکو خۆمان مێدیایەکی بەهێز و کاریگەرمان نییە بەداخەوە بتوانین پشتی پێ ببەستین، ئەوەی کە هەمانە تەنها تۆڕە کۆمەڵایەتیەکان و هەندێک ماڵپەڕی تایبەتە بە چالاکیە مەدەنیەکان. بەڵام بۆ نمونە، ئێمە نمونەی باشووری کوردستانمان هەیە کە میدیا بەڕاستی یعنی ڕۆڵێکی زۆر زۆر خراپ و نەگەتیڤی هەیە لە ئەم دیاردەیە و زیادبوونی ئەم دیاردەیە. کاتێک دەبینین لە حاڵەتێکی خۆکوشتنا کە ڕوودەدا لە باشووری کوردستان مەبەستمە، تەنانەت دێن سەحنەسازی دەکەن بۆ ئەو ڕووداوە کە ڕوویداوە بە وردەکاریەوە بە بەردەوامی دەیکەنە هەواڵی ڕۆژانەوە، زۆر بە وردی شتەکان باز دەکەن. ئەمە دوای ئەوە تەنانەت هەندێک ئامار باس لەوە دەکەن کە بۆ نمونە دوای هەواڵێکی خۆکوشتن دوو سێ هەواڵی دیکەی خۆکوشتن هەبووە بە چاو لێگەری کردن لە ئەو خۆکوشتنەی ڕابردوو. بۆیە لە میدیای کوردیە بەداخەوە میدیا ڕۆڵێکی باشی نەبووە، بەڵام لە ڕۆژهەڵاتی کوردستان بەهۆی ئەو نەبوونی میدیای سەربەخۆی کە هەمانە تەنها تۆڕە کۆمەڵایەتیەکان و چەند ماڵپەڕێکن، تۆڕە کۆمەڵایەتیەکان بەڕاستی ڕۆڵێکی باشیان نەبینیوە و زەقکردنەوەی هەواڵی خۆکوشتن یان هەندێک وردەکاری لەلایەکەوە هاندێرە بۆ خۆکوشتن. بۆ نمونە چۆنەما کاتێک دەبینین کەسێک لە ئەوپەڕی بێدەسەڵاتیە، کەسێک کە بارودۆخێکی دەروونی یا کۆمەڵایەتی خراپی هەیە، کاتێک ئەو هەواڵانە دەبینین، ئەمەش بیرۆکەیەک دەدا بۆ ئەو کە ئەمنیش ئەی چ بکەم، بامنیش کۆتایی بە ژیانی خۆم بێنم بەو ڕێگایەوە ئەوە ئەوە. بۆیە بەڕاستی تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوکردنەوەی ئەو هەواڵانە بە وردی کاریگەری خراپی دەبێت و پێویست دەکات تۆڕە کۆمەڵایەتیەکان یان ماڵپەڕەکان زیاتر بپەڕژێنە سەر هۆکارەکان، نەک دەرخستنی خۆکوشتنەکە و وێنە و راپۆرت و هەندێشتی تایبەت، بەڵکو زیاتر هەوڵی دەرخستنی هۆکارەکان بدەن کە بۆچی ئەم کەسە ناچار بووە لە کۆتاییە کۆتایی بە ژیانی خۆی ببینێت. دەمت خۆش خاتون، وەڕاستی قەشەنگ ئیشارە کردیت و میدیا و ڕۆڵ میدیا و تۆڕەی لە کۆمەڵایەتی. من ناتوانم زیاتر بچیمە ناو ئی بەحسەوە، وەلێ بەداخەوە سیستەمە خاسێک ئیمە هەمیشە وەکار ناو ئیمەرا وەکاربردن تۆڕەی لە کۆمەڵایەتی توانێت هەم نەگەتیڤ و توانێت مسبەتیش بود، وەلێ متاسفانە لە وڵاتە خۆمان زیاتر لەیان نەگەتیڤەکەی وەکار بێ. من کرد ئاخرین پرسیار وەی خاطرە وەختمان نەماوە کرد ئاخرین پرسیار سوالە لیت کەم و بەدەن لە بینەرەی لە عزیز خۆداحافزی کێ من. چی ڕێگایەک توانێت لەسەر پێشگرتن لە خۆکوشتن کاریگەری خاصی داشتوێتن؟ چی ڕێگایەک وەڕاستی توانێت کەسێک ئەگەر بتوای خۆی بکوشی کاریگەری خاص داشتوێت کە نەتوای دەست وە خودکوشی بێتن؟ یعنی چە باید بکەیت؟ ئێمە کە بمانەوێ کەواە دین لە کۆتا باسمان باسی میدیامان کرد لەوێ باسی بکەین، بەڕاستی میدیا لەلایەکەوە گەرچی ڕۆڵی نەگەتیڤی هەیە دەتوانێت هۆکارێکی باش بێت بۆ ئەوەی کە ڕۆشنگەری بە خەڵک بدا، بۆ ئەوەی کە بێت ئەو گرفتانەی کە تاکێک ڕوبەڕووی دەبێتەوە بتوانێت چۆن چارەسەری بکات، چی بکات چی نەکات لە ڕێگەی بەشداری پێکردنی کەسانی پسپۆڕ و شارەزا، لە ڕێگای خستنەڕووی ڕێگاکانی بەرەنگار بوونەوە لەگەڵ کێشە و ناڕەحەتیەکان. بۆیە میدیا دەتوانێت کاریگەریەکی باشی هەبێت، بەڵام جگەلەوە
خێزان ڕۆڵێکی گرنگ دەبینێت لە کاتی ئێستادا بەگشتی خەڵک دەسڕاگەیشتنی بە ئینتەرنێت هەیە، خەڵک دەتوانێت خۆی ڕۆشن بیرکات، خەڵک دەتوانێت ئاستی زانیاری خۆی بباتە سەرێ. ئەگەر کەسێک بیهەوێت خۆی پێبگێنێ، بەڕاستی لە سەردەمی ئێستا زۆر ئاسانترە وەکو جاران نیە. بۆیە پێویستە لە جیاتی ئەوەی کە ئێمە تاکەکان کاتێکی زۆرمان بەسەر دەبەین لە سۆشیاڵ میدیا و بەکارهێنانی ئینتەرنێت، ئێمە بتوانین بە شێوەیەکی باشتر بەکاری بێنین و خوێندنەوەی زیاترمان هەبێ بۆ شتەکان. بەتایبەتی ژنان بتوانن زیاتر بخوێننەوە بۆ ڕۆشنبیرکردنی خۆیان، لەبەرەوەی ژنان کە دەتوانن نەوەیەک لە داهاتوودا پەروەردە بکەن و کۆڵەکەی خێزانن. بۆیە ئەرکی سەرەکی دەکەوێتە سەر ژنان و پێویستە ئەوان خۆیان زیاتر ڕۆشنبیر و هۆشیار بکەن، و هەروەها باوکانیش پێویستە پشتگیری لە منداڵەکانی خۆیان بکەن. جیاوازی نیە چ کچ بێ چە کوڕ بێ، پێویستە ئەوان پشتگیری لە منداڵەکانی خۆیان بکەن، بەتایبەتی ناچاریان نەکەن بۆ هاوسەرگیریە کە خواستی ئەوانی لەسەر نیە. لەبەرەوەی من ئاماژە بە ئەو خاڵە دەکەم بەداخەوە ڕێژەی زۆری خۆکوشتن بەهۆی کێشەی خێزانیە، و کێشەی خێزانیش بەهۆی سەرکەوتوو نەبوونی پرۆسی هاوسەرگیریە. بۆیە خێزان ڕۆڵی گرنگ دەبینێ، پێویستە خێزانەکان منداڵەکانیان بە باشترین شێوە پەروەردە بکەن، کە کاتێک ڕوبەڕووی کێشە و گرفتێک دەبنەوە پێویست دەکات بەرەو ڕووی ببنەوە، نەک کۆڵ بدەن و فێریان بکەن کە بتوانن لەسەر پێی خۆیان بوەستن لە کاتی کێشەکانیانەوە. هەروەها پشتگیریان بکەن، ناچاریان نەکەن بە کارێک کە نایان هەوێ بیکەن بۆ هۆکارەکانی دیکە. بەڕاستی یعنی لە دەسەڵاتی ئێمەدا نیە هۆکاری سیاسی، هۆکاری ئابووری، ئەوانە لە واقعی کۆمەڵگای ئێران ئێستا یعنی لە دەسەڵاتی هیچ تاکێک نییە. کاتێک ڕێژەی هەژاری تادێ بەرز دەبێتەوە، ڕێژەی بێکاری بەرز دەبێتەوە، ئەمە وا دەکات زۆرێک لە خەڵک پەنا ببەنەبەر بەکارهێنانی مادەی هۆشبەر، پەنا ببەنەبەر خۆکوشتن. ئەمانە بەڕاستی ئەو هۆکارە ئابوریانە لە دەسەڵاتی تاکی کوردیدا نیە، و هۆکاری سیاسیش کە بەداخەوە ڕۆژ لەگەڵ ڕۆژ تا دێت کەشی ئەو سەرکوتە زیاتر دەبێت، و خەڵک هەست بە یعنی نائاسودەیەکی زۆر دەکەن. بۆیە بەداخەوە ئەو دوو هۆکارە هیچ لە دەسەڵاتی تاکی کۆرد نیە، بەڵام هۆکارەکانی دیکە وەکو ڕۆشنبیرکردن، وەکو دروستکردنی خێزانێکی تەندروست، وەکو ئەوەی کە تاکەکان بتوان خۆیان لەگەڵ کۆمەلگا، لەگەڵ واقعی ئێستا بگونجێنن لە دەسەڵاتی هەر تاکێک هەیە، و پێویستە هەر کەسێک لە جێی خۆی هەڵبدا بۆ ئەوە. بله، دەمتان خۆش و خاتون نیشتمان. فرە ممنون لە یەکە زامەت کی شایەتی هاتیە بەرنامەگەمان دووبارە. ئەمیدم ئێستا لە بەرنامەوە لە ئایندە دووبارە بیتە میوانە بەرنامەوەمان و لە دانایی و لە قسەیی لەت وەل بینەرەی لە سوود بۆی من. سپاس، دەستخۆشیتان لێ دەکەم. لە ڕاستیدا یعنی ئەم جۆرە بەرنامانە هەر لە ڕێگای میدیاکانی ڕۆژهەڵاتی کوردستانەوە هەبووە، بەڵام بەداخەوە لەلایەکەوە بەهۆی سانسۆرکردن ئەم میدیانە لە ناوخۆ دەنگمان ڕەنگە نەگات بە خەڵک، یان ئەوەی کە بەش پێویست ناتوانین یعنی دەنگی خۆمان بگێنین. و ئەمەش بەداخەوە ئەوەیە کە ئێمە هەموومان ئێستا خەریکین هەوڵی بۆ دەدەین. بۆیە لە کاتی ئێستا ئەوانەی کە دەرفەتیان هەیە، ئەوانەی کە مەجالیان هەیە، چالاکانی بواری ژنان، چالاکانی مەدەنی، جیاوازی نیە چ ژن و چ پیا، ئەم دیاردەیە لە هەردوو ڕێگەزەکەیە. بۆیە ئەوانە دەتوانن ڕۆڵێکی باش بگێڕن، و هەروەها پێویستمان بە کەسانی شارەزا و پسپۆر و توێژەرانی باش هەیە بێن، تەنها خستنەڕووی ئامار نەبێ، بەڵکو بێن لە هۆکارە سەرەکیەکانی ئەم دیاردانە بکۆڵنەوە، نەک تەنها دیاردەی خۆکوشتن، ئەو دیاردانەی کە کۆمەڵگای ئێمە بەدەستیەوە دەناڵێن. بۆیە ئێمە تا خەسەنناسی نەکەین، تا توێژینەوەی زانستیانەی باشمان نەبێت، ناتوانین دەست ببین بۆ چارەسەری کێشەکان.
بۆیە هیوادارم کە لە داهاتووە کاری زیاتر بکەین و خۆشحاڵ بووم کە لەم بەرنامە لەگەڵ ئێوە بینەران بوو. دەمتان گەرم بنیشە خێر ماڵە داوا. تماشاوانەی لە بەرنامەیە کورد کانال و هەل لێوە لە بەرنامەیە میلکان. وەشیوە هاتی منە کوتای بەرنامەگەمان ماڵتان ئاوا بنیشنە خێر و خۆشی تا بەرنامەیە تر وەل میوانەی ترێک ماڵتان ئاوە.